ئەو کەسە ئەمینە کە لە خوا بترسێ و لە خەڵک نەترسێ. ئەو کەسە ئەمینە کە لە خوا بترسێ و لە خەڵک نەترسێ. ئایا چەنیەک لە خەڵک وایە؟ یەعنی خەڵک زۆرینەی لە خەڵک ئەترسن لە خوا ناترسن. جا لەبەرئەوە ئەبینی خوای تەعالا لە سورەتی مائیدە ئایەتی 44 باسی ئەو کەسانەمان بۆ ئەکا کە ئەتوانن حوکمی خوا جێبەجێ بکەن ئەفەرموێ فلا تخشوا الناس واخشونی ولا تشتروا بآیاتی ثمنا قلیلا لە خەڵک مەترسن لە من بترسن ئایەت و بەڵگەکانی خوا مەفرۆشن بە پارەیەکی کەم بە دنیایەکی هیچ و پوچ ومن لم یحکم بما انزل اللە فاولئک هم الکافرون ئەو کەسانەی حوکم بە شەریعەتەکەی خوا نەکەن بەڕاستی ئەوانە کافرن کەوابوو زۆر گرنگە ئەو کەسەی کە ئەبێت بە کاربەدەست ئەم دوو سیفەتەی تیابێ مەرج نییە ئەم دوو سیفەتە لە ئەو کەسەی کە ئەبێ بە کاربەدەست بە کاملی ئەم دوو سیفەتە هەم لایەن قوت هەم لایەنی ئەمانەت بە کاملی هەردوویانی تیابێ یانی کەم ئینسان هەیە بتوانێ هەردووی تیابێ ئیسە بۆ نمونە ئیمامی عومەر عومەری کوڕی خەتاب هەردووی تیابوو عومەری کوڕی عەبدولعەزیز هەردووی تیابوو بەڵام غەیری ئەمانە نابیسیتەوە خەڵکانێک هەبێ هەردوو سیفەتەکان بە کاملی تیابێ زەلامێ زۆر بە قوتە زۆر بەهێزە بەس لایەنی ئەمانەتەکەی زەعیفە هەشە زۆر ئەمینە بەس لایەنی قوتەکەی زەعیفە. بۆیە زانایانمان وتویانە بە پێی پێویست کاربەدەست ئەمانە هەڵەبژێرێ. ئەگەر مەسئەلە دیفاع بێ لە وڵات و لە دین و لە عەقیدە و ئەمانە ئەو کاتە ئەبێ کاربەدەست کەسێ دانا زۆر جەربەزە بێ، زۆر ئازا بێ، لە بڕێ بوارا زۆر بەهێز بێ، با ئەمانەتەکەشی 100% نەبێ. ئەگەر مەسائیلی وەزارەتی دارایی ببێ، مەسەلەی گەندەڵی بێ ئەبێ کەسێکی ئەمین دانا با لایەنی جورئەت و قوەت و هێزیشی زۆر بەهێز نەبێ یانی لە مەوزوعەکە تێن بۆیە پرسیاریان لە ئیمامی ئەحمەد کرد وتیان ئەگەر دوو ئەمیر هەبوو بۆ غەزا دوو ئەمیر هەبوو بۆ غەزا یەکێکیان زۆر بەهێز بوو بەڵام دەست پاک نەبوو یەعنی لەلایەن مادیەوە لەلایەن ئەخلاقەوە مەسەلەن 100% نەبوو ئیماندارە بەهێزیشە بەس لەو لایەنەوە زەعیفە لەلایەن ئەمانەتەکەیەوە زەعیفە یەکێکی تر هەبوو زۆر پیاوێکی چاکە زۆر ئەمینە بەس لەلایەنی هێز و قوتەوە زۆر بەهێز نییە کامیان لەگەڵ کامیانە غەزا بکەین فەرمووی کابرای فاجر ئەوەی وا تاوانبارە بەڵام بەهێزە ئەوە هێزەکەی بۆ موسڵمانانە و مەسەلەی فجور و تاوانەکەشی بۆ خۆیەتی زەرەر لە خۆیەدا بەڵام ئەم کابرایە کە ساڵحە ساڵح بوونەکەی زەرەر لە موسڵمانان ئەدا یەعنی لە هینەکە یەعنی لەم مەوزوعە یەعنی سەیرەکەی سەڵاحەکەی بۆ خۆیەتی بەڵام زەعیفیەکەی بۆ موسڵمانانە بۆیە لەگەڵ ئەوەیا بوون کە بەهێزە و یەعنی لە جیهادە لە کاتی ڕووبەڕووبوونەوەی دوژمنە لەگەڵ بەهێزەکە بن با تۆزێ لایەنی ئەمانەتەکەشی زەعیف بێ. ئەوە زۆر موهیمە ئەمە ئیمام ئەحمەد وا ئەفەرمێ. لەبەرئەوە خۆشەویستەکانم ئینسانی ئیماندار ئەبێ ئیسفادە و بکات یەعنی تۆ بۆ خۆت بۆ ژیانی خۆت و بۆ داهاتووش یەعنی لەوانەیە کارێ بکەوێتە ژێر دەستت لەوانەیە ئیشێ بکەوێتە ژێر دەستت بتوانە ئیسفادە لەم قاعیدەیە بکە بۆ ژیانی خۆت.